لە زمانی ترافیکی سویدا خێراییەکەی پێی ئەوترێ باس هەستکرێت. لە زمانەکانی ترا ئەو شێنە نیە، بەڵام واتاکەی ئەوەیە ئەگەر لە جادەیەکا لێوخوڕی و خێرایی جادە نەبوو، زۆرترین خێرایە ڕێگە پێدراو چەنە. ئەگەر جادەکە دەرەوەی شار بوو، وەک ئەو جادەی کە لە فیلمەکای دەرەکەوێت، زۆرترین خێرایی ڕێگە پێدراو 70 کیلۆمەتر لە کاتژمێرەکە. بەڵام ئەگەر جادەکە ناو شار بوو، باس هاستنگێتەکەی 50 کیلۆمەتر لە کاتژمێرەکە. هەنێک جار لە تاقیکردنەوەکانی تیۆری ئەو پرسیارە بەو شێوەیەتەوە وێنەی جادەیەکە یاتێ کە لە دەرەوەی شارە، وەکو ئەوەی کە لە فیلمەکای بینی، پرسیارەکە بەو شێوەیەتەوە ئەڵێ زۆرترین خێرایی ڕێگە پێدراو لەو جادەیە چەنە. بەڵامەکەی ئەو کە باسمان کرد 70 کیلۆمەتر لە کاتژمێرەکە. بەڵام ئەوەش واتای ئەوە نییە کە تۆ لە پێچێکی وەکو ئەو پێچەی کێسای بینی بە خێرایی 70 بڕۆیت. ئەبێ خێراییەکە ڕێخەی بەپێی بارودۆخەکە. بەڵام وەکو باسمان کرد زۆرترینی بۆ هەیە تا خێرایی 70 کیلۆمەتر لە کاتژمێرەکە لێبخۆڕێت.